جنجالی ژیانی ڕۆژانە و بەرەو پێشوونەکانی ئامێرەکانی تەکنۆلۆژیاش کە یەکێکن لە هۆکارەکان زۆرجار مرۆڤ دووچاری شەکەتی و ماندووبوونی زۆر دەبێت. ئەوە ژوا دەکات کە فشاری دەرونی زۆر لەسەری دروست بێت. هەندێ جار فشار دەرونیەکان کوتخایەن و هەندێ جاریش درێژخایەنن. با بزانین فشار دەرونیەکان چین و هۆکارەکانی بۆچی دەگەڕێتەوە و ڕێنمایی و چارەسەرکردنەکان کامانن. فشار بە شێوازێکی گشتی ئەکرێ بە دوو جۆر. ئەو فشارانی کە سوودیان بۆ مرۆڤ هەیە، ئەو فشارانی کە زیان بە مرۆڤ کاکەن. ئەواتنە کامانن فشارێک سوود بە مرۆڤ بگێنێ، واتە تیایدا کەسەکە خۆی هیلاکەکە، خۆی ماندووەکە، جەستەی ماندووە بێت، بەڵام سوودێکی دەرونی پێگێنێ، وەکو وەرزشکردن، وەکو پرۆسەی سێکسکردن. ئەمانە کەس تیایە ماندووە بێ، بەڵام سوودێکی دەرونی بە مرۆڤ بێنێ، حەوانەوەی دەرونی و ئارامی بە کەسەکە بەخشێ. ئەو فشارانی کە زیان بەخشن بریتێ لە فشارەکانی ژیانی ڕۆژانە، فشارە کۆمەڵایەتیەکان، فشاری ئابووری، فشاری سیاسی، هەر هەموویان ئەمانە کە ڕۆژانە هەموو کەسێک ڕووی ئەبێتوانێ، هەرێک لەمانە پێیانوتێ فشاری بچووک. کۆبوونەوەی ئەم فشارە بچووکانە ژیانی ڕۆژانەی ئەبێ بە فشارێکی گەورە، ئەو کاتە دوو حاڵەت هێنێتە دی لە کەسەکە، یاخود تووشی ئیحباط، واتە ڕەشبینیەکی زۆری ئەگا، یاخود تووشی فروستریشن، ئەوەی کە ئیتر بڕوای بەدیهێنانی ئامانجەکانی خۆی نابێت. هەر دووکی کاریبی لەڕووی دەرونیەوە لەسەر کەسەکان بەجێهێڵێ، وای لێکاکە ئەم فشارە دەرونیانە، وای لێکاکە تووشی دڵڕاوچێت بکە، تووشی خەمۆکی بکە، نەتوانێت ژیانێکی هاوسەنگ لە ژیانی ڕۆژانە خۆیان بەدەست بێت. هەر کاریگەری لە کۆندامی دەمار و مێشکوانێ هەتا جەستە و ماسولکەکان و جوگەکان بەجێهێڵێ، گۆڕانکاریی زۆر لە هۆرموناتی لەشی مرۆڤ بەجێهێڵێ، بەهۆی زۆری ڕژێنی ئەدرینالین و کۆرتیزۆڵ. ئەم کەسە وەکو ئەوە کەسێک دێنە بەرچاوی خۆت کە مەسافەیەکی زۆر ڕاکە، دواتر بوەستێ تەمەشایەکی ئەم کەسە بکە، دڵی پەلەپەلەکە، دەمی وشکە بێت، عرەقێکی زۆری کردوێتەوە، ماندووە، شەکەتە، توانای بەرگەگرتنی نیەڵێن جارەکەوێ. بۆیە کاتێک کە فشارەکان زۆر بێ لەسەر دەرونی مرۆڤ، ئەم کەسە وای بێت چاوی زەقە بێ هەنێ جار، دایمە لە ئاستی وەکو پەلاماردانایە، چونکە کاتێکە ئەو کارلێک و گۆڕانکاری هۆرمۆنیەکان لە لەشی مرۆڤەکە دروستە بێت، لێدانی دڵی زیاکە ئەبێت، جەستە خۆی ڕابێنێتەوە لەگەڵ ئەم دۆخە نوێیە. بۆیە ئەم کاریگەرە جەستەیانە دروستە بێت کە بە شێوازە کورتخایەنەکەی زەرەرێکی زۆر لە مرۆڤەکە ناگەێنێ. بەڵام تۆ بێنە بەرچاوی خۆت بە درێژایی ڕۆژ، چەند سەعاتێک یاخود چەند ڕۆژێک لە هەفتەیەکا یاخود چەند هەفتەیەک لە ساڵە، ئەم کەسە لەژێر ئەم فشارێ هەبێت، ئەم کارلێکە جەستەیانی هەبێت، دڵی نەخۆشەکەوێ، تووشی زۆر نەخۆشی وەکو بەرزبوونی فشاری خوێنە بێ، وەکو شەکرە بێ، وەکو ماندووبوون، وەکو نەخۆشانی کە سەرنجام تووشی خەمۆکیەکات، بەرگری لەشی داغبەزێ و تەنانەت لێکۆڵینەوەی نوێ هەیە سەبارەت بۆ کەسانی کە ئاوا ئاستی بەرگریان داغبەزێ، تووشبوونیان بە نەخۆشی شێرپەنجە زیاترە لەو کەسان. مادەم فشارەکان ژیانی ڕۆژانەی هەموو تاکێکە دێتەوانێ، بۆیە ژیانی ڕۆژانی هەموو تاکێکە لێ باش بکرێ. وای لێ بکرێ کە ئەم کەسە ژیانێکی تەندروست بکە لە سیستمی خواردنی، گۆڕانکاری لە سیستمی خواردن و خواردنانی کە هێورکەرەوەن، درکەوتبوون لەو خواردنانی کە چەوریان زۆرە. دوو، وابەستەبوون بە ئەنجامدانی وەرزشی ڕۆژانە بە پێڕۆیشتن. سێ، گرنگیدان بەلایەن ڕۆحی و لایەنە ئیمانیەکانی تاتەکان، هەر کەسێ و ئیمانێکی هەیە گرنگیدان بەو بوارە. سەفەرکردن گرنگ کات بەسەر بردن لەگەڵ ئەندامانی خێزانەکە. XYZ با سپۆنسەری ئاسیا سێڵ.